دێینە سەر The Relativity of Mass. لە lecture ەکانی پێشووترا ئێمە باسی physical quantity یەکانمان کرد، وتمان length لەگەڵ time ە، معادلەکانیشمان ئیشتقاقە کە تێیدا ئەمانە کاتێک مانایان دەبێت کە reference frame of point ەکانیان دیاری بکرێت. بە واتایەکی تر وەکو classical mechanic نییە کە length لەگەڵ time ا absolute value یان هەیە، بەڵکو ئەمانە کاتێ خێرایی particle ەکان ئەگات نزیک ئەبێتەوە لە خێرایی ڕووناکی، ئەمانە قیمەتی relative یان دەبێت. و ئێستا ئینە سەر چی؟ ئینە سەر mass. بزانین mass یش بە هەمان شێوەی length و time ئەویش مەفهومێکی relativity ئەبێ یا نا. We now show the mass of a body also depend on the reference frame. ئێستا نیشانی ئەدەین کەوا mass ی particle ەکانیش بە هەمان شێوەی length و time ئیحتیمال لەسەر reference frame ئەکا. For this purpose، بۆ ئەم مەبەستە، we consider an elastic collision between two particles. ئێمە بۆ ئەم مەبەستە، بۆ ئەوەی لە مەفهومەکە تێبکەین، ئیعتیبارەکەین ئێمە دوو particle مان هەیە، وەکو لە وێنەکە ئەیبینن، particle ی A و particle ی B، هەردووکیان پێکەوە بە شێوەی elastic collision تەفاعول ئەکەن. لە elastic collision ا ئێمە ئەزانین کە momentum لەگەڵ ئینێرجیا هەردووکیان conserve ئەبێ، و هەروەها property particle ی A لەگەڵ property particle ی B هەردووکیان identical ن لە ڕووی فیزیا، واتە هەمان mass یان هەیە، هەمان سیفەتی فیزیاییان وەکو یەکە دوو particle ەکە و لە دوو مەنزومەی جیاوازدا. We observe the collision in two different frame S and S dash which are in uniform relative motion. ئەم دوو particle ەی کە باسیان ئەکەین بە elastic collision و identical ی یەکترن، پێکەوە هەر یەکێکیان لە مەنزومەیەکە، لە سیستەمێکە. ئەگەر وا تەعبیر کەن، ئەگەر particle ی A مان لە مەنزومەی S بێ و particle ی B مان لە مەنزومەی S dash بێ، وە واش دائەنێین کەوا ئەمان لە relative یاخود لە uniform relative motion ان، چونکە لازال ئێمە قسە لەسەر نسبەی ئەنیشتاین ئەکەین، ئەبێ حەرەکەکەمان حەرەکەیەکی uniform بێ، نابێ accelerate بێ. The frame S is moving in the A positive x direction with respect to S at the velocity v. و واش تەعبیریش ئەکەین کە مەنزومەی S dash مان حەرەکە ئەکا بە velocity یەکی دیاریکراو بە گوێرەی کوێ؟ بە گوێرەی S ەوە. بەرەو کوێ؟ بەرەو x ی موجەب. Before the collision، پێش ئەوەی collision ەکە ڕووبدا، particle ی A مان وەکو لە وێنەکە ئەیبینن لە حاڵەتی rest دایە لە مەنزومەی S ە، و particle ی B شمان لە حاڵی rest دایە لە مەنزومەی S dash ە. Then at the same instant، لە یەک کاتە، لە لەحزەیەکە، A was thrown in the y direction at the speed VA. particle ی A مان هەڵئەدەین بەرەو x ی موجەب، بەرەو عەفو y موجەب بە خێرایی VA، لە کاتێکا particle ی B مان هەڵئەین بەرەو y سالب بۆی تەفاعولەکە ڕووبکا بە خێرایی VB dash. لەم حاڵەتە ئەم معادلەی 1 بۆ 46 مان ئەبێ. وتمان لەو حاڵەتە VA مان بۆ particle ی ئەکاتە VB dash و ئەشکاتە V، چونکە هەردووکیان لە دوو مەنزومەی جیاوازن. کەواتە VA مان ئەکاتە چی؟ ئەکاتە VB dash و ئەشکاتە V. Hence the behavior of A as seen from S is exactly the same as the behavior of B as seen from S dash. و هەروەها سلوکی particle ی A مان کە لە S ەوە تەماشای کەین هەمان سلوکی particle ی B یە کە لە S dash ەوە تەماشای دەکەین. When the two particle collide، A rebounds in the minus y direction at the speed VA as seen from S while B rebounds in the positive y direction at the speed VB dash as seen from S dash. بەڵام کاتێک کە تەفاعولەکەن، ئەم دوو particle ە پێکەوە تەفاعولەکەین، A ئەگەڕێتەوە بەرەو ئەم جارە ها direction ەکە پێچەوانە ئەبێتەوە، ئەبێتە بە ئاڕاستەی minus y بە خێرایی VA لە S ا کاتێ لە S ا تەماشاکەین، و هەروە particle ی B ش ئاڕاستەکەی ئەگۆڕێت دوای collision بەرەو y موجەب ئەبێ بە خێرایی VB dash ئەگەر هاتوو لە S dash ە تەماشامان کرد. The round trip time T naught for A as measured in the frame S and for B as measured in S dash is therefore. ئێستا ئەگەر ئێمە بمانەوێت total time trip ەکان ببینین، کاتێ لە S ا تەماشا ئەکەین، لە S ا، تەلەبەکان لێتان تێک نەچێت، کاتێ لە S ەوە تەماشا ئەکەین، تەماشا لە S ا تەماشا ئەکەین، چی ئەبینین؟ T naught ئەبینین ئەکاتە دوو L لەسەر VA. ئەی ئەگەر لە S dash ە تەماشاکەین، تەماشا ئەکەین ئەکاتە دوو L لەسەر VB dash. ئەها لە مەنزومەی S ەوە ئەکاتە ئەم بڕە T naught، ئەی لە مەنزومەی S dash ەوە؟ ئەکاتە دوو L لەسەر V B dash. کەواتە due to the time dilation effect the round trip time T for B as measured in S is longer than T naught by the factor بەپێی ئەم factor ەی کەوا هەمانە T ئەکاتە T naught ئەگەر ئێمە بمانەوێت time ەکە بدۆزینەوە بۆ particle ی B بەڵام بۆ particle ی B time ەکە لە کوێ قیاس کەین لە S ەوە بۆ B قیاسی کەین ئەها S بۆ S dash قیاس دەکا particle ی B مان لە کوێ لە S dash ە ئەگەر من بەوێت time ەکە لە S ەوە قیاس کەم حتمما T ئەکاتە T naught لەسەر یەک ناقسەن V دووجا لەسەر سی توانی دوو. Hence the speed of VB of B as measured in S is ئەی VB یەکەمان ئەکاتە چی کاتێ من بمەوێ ئەها خێرایی particle ی B ئەدۆزمەوە بەڵام لە کوێوە ئەیدۆزمەوە لە مەنزومەی S ا کەواتە VB ئەکاتە دوو L لەسەر T ئەها من لە S ا ئەمەوێ خێرایی particle ی B بدۆزمەوە لە مەنزومەی S ا ئەمەوێ خێرایی particle ی B بدۆزمەوە VB م ئەکاتە دوو L لەسەر T ئەها ئەڵێم T ناڵێم T naught چونکە من لە S م قیاسەکەم لە کوێیە لە S dash ە B یەکەم لە کوێیە لە S dash ە بۆیە ئەڵێم دوو L لەسەر T T یەکەشم پێشتر دۆزیەوە ئەکاتە T naught لەسەر ڕەگی یەک ناقس V دوجا لەسەر سی دوجا ئەم معادلەیەم بۆ دەرەچێ ئەی دوو L لەسەر T naught دوو معادلی یەک بۆ 47 دوو L لەسەر T naught ئەکاتە چی ئەکاتەوە VA کەواتە معادلەی یەک بۆ 48م زۆر بە ئاسانی بۆ دەرەچێ لە شوێنی هەموو دوو L لەسەر V naught ێکی ئێرە کە ئەیبینین چیم دانێم VA دائەنێم بە پێی معادلەی یەک بۆ 47. پاشان لەبەر ئەوەی ئێمە ئەڵێین تەفاعولەکەمان collision ەکەمان elastic ە کەواتە the total momentum is conserved total momentum مان conserve ئەبێت بەپێی ئەم معادلە پێش collision و پاش collision. Where MA and MB are the mass of A and B as measured in S this leads to ئەمە وا ئەکا کە ئەڵێین مۆمێنتەمی particle ی A is equal to مۆمێنتەمی particle ی B. MA ئەها ئەمە PA یە هەمووی ئەکاتە PA ئەمەش هەمووی ئەکاتە PB واتە مۆمێنتەمی particle ی A ئەکاتە مۆمێنتەمی particle ی B لەبەرئەوەی تەفاعولەکەمان elastic collision ە وە هەروەها ئێمە VB شمان دۆزیوەتەوە لە کوێ لە معادلەی 48 تا VB is equal to VA یەک ناقس V دووجا لەسەر سی توانی دوو ئێمە هەڵەسین چیەکەین لە شوێنی هەموو ئەم VB یە معادلەی یەک بۆ 48 تەعویز ئەکەین کە تەعویزمان کرد چیمان بۆ دەرەچێ ئەم معادلەی یەک بۆ 51 مان بۆ دەرەچێ MA ئەکاتە MB یەک ناقس V دووجا لەسەر سی توان دوو ئێستا ئەگەر MA دانین بە M naught MB دانین بە M کەواتە معادلەی 52 مان بۆ دەرەچێ M is equal to M naught دابەشی یەک ناقس V دووجا لەسەر سی توانی دوو. We call M naught the rest mass or the proper mass بە M naught ئەوترێت چی چۆن ئەمانوت L naught rest length ە ئەمانوت T naught rest time ە time ە لە حاڵەتی rest ە بە هەمان جۆڵێن M naught the rest mass or the proper mass thus the mass of a moving body is larger than its rest mass by a factor بە هەمان جۆری time چۆن time dilation بوو بە هەمان جۆر mass ی particle ەکانیش ئەگەر هاتوو particle ەکەمان هەبوو خێراکەی نزیک بووە لە خێرای ڕووناکی حتمما چی ڕوئەیا زیادبوون لە mass ی particle ەکە ئەبێ واتە mass ی particle ەکە M گەورەتر ئەبێ هەمیشە لە M naught. The increase of the mass due to motion is a relativistic effect کەواتە ئەم زیادبوونە لە mass ا بەهۆی حەرەکەوە پێ ئەوترێ relativistic effect we call M the relativistic mass of the body کەواتە بە M یش ئەوترێ چی relativistic mass ی تەنەکە ئەمە چی بوو ئەمە relativistic mass واتە mass بە هەمان شێوەی length بە هەمان شێوەی time ئەویش مەفهومێکی relative ی هەیە واتە لە classical میکانیکا قیمەتەکان absolute value بوون بەڵام لە relativity یا کاتێک خێرایی تەنەکان نزیک ئەبنەوە لە خێرای ڕووناکی ئەمانە مەفهومێکی relative یان ئەبێت. پاشان ئێمە سەر the relativistic momentum ئێمە momentum مان هەیە و پێشتر لە classical میکانیکدا بەم جۆرە وتمان P is equal to mv ئەها P is equal to mv ئەو کاتە لە classical میکانیکا تەواو M ەکە amount constant ە M ی هەر مادەیە constant بەڵام لە relativity یا تەحویلێکی نۆڵێ M naught V لەسەر ڕەگی یەک ناقسەن V دووجا لەسەر سی توانی دوو واتە momentum ئەم شێوە نوێیە وەرئەگرێ. In the theory of special relativity, the Newton's second law of motion is expressed by the formula. لە relativity یا ئەها F ئەکاتە dp over dt ئەمە یاسای دووەمی نیوتنە. ئەی P یەکە ئەکاتە چی؟ P یەکە ئەکاتە m v. ئەی m ەکە ئەکات چی؟ ئەکاتە m naught تر m naught constant ە. ئەها لەسەر ڕێگی یەک ناقس v دووجا لەسەر سی دوو بەڵام ئەم بڕە constant نییە بۆیە یاساکەمان بەم جۆرەی لێ m m naught ەکە ئەهێنینە دەرەوە d لەسەر dt ئەمێنێتەوە واتە یاساکە بەم جۆرەی لێ دێ. According to the above formula we have F is equal to D over dt mv ئەها ئێمە ئەگەر دوو متغیرمان هەبێ داتاشراویان وەرگرین جاران لە بەینیانا هەبێ ئەڵێین یەکەم جاران داتاشراوەی دووەم زائیدەن دووەم جارانی داتاشراوەی یەکەم وە ئەشکاتە چی M dV over dt ئەکاتە MA زائیدەن V dM لەسەر dt معادلە یەک بۆ 55 مان دەست ئەکەوێ کەواتە لەم حاڵەتە here A is equal to dV over dt is the acceleration فعلا ئەها ئەکاتە acceleration if V varies with time ئەگەر هاتوو V گۆڕا لەگەڵ time ە M also varies with time و هەروا M یش گۆڕا لەگەڵ time ە in this case we have F لا یساوی بە MA ئێمە لە classical میکانیکا هەمیشە فێر بووین ئەڵێین F is equal to MA بەڵام کە ئینە ناو relativity یەوە F وەکو لە معادلە 1 بۆ 55 ئەکاتە MA زائیدەن V D over DT M ئەگەر هاتوو M یش لەگەڵ time ا هەر چۆن V لەگەڵ time ا گۆڕا گەر هاتوو M یش لەگەڵ time ا گۆڕا چونکە M ئیتر وتمان absolute value نییە بەڵکو قیمەتێکی relative ی ئەبێ بۆیە معادلەی 1 بۆ 55 ئەبێتە یاسای دووەمی نیوتن لە جیاتی ئەوەی بڵێن F is equal to MA ئەڵێن F is equal to MA زائیدەن VD over DT M. پاشان یەنە سەر example ێکی زۆر بەسیت تەتبیقی پێمان ئەڵێ find the acceleration of a particle of mass m and velocity v when it is acted upon by the constant force F where F is parallel to v. داوای چیمان لێکا؟ داوای acceleration ی تەنێکمان لێکا mass ی تەنەکەمان m ە و velocity ەکەشی v ە when it is acted upon by the constant force کاری لێ بکە کاتێک where F is parallel to V بێت. هەڵەسین بە solve کردنی ئەم problem ە زۆر بە بەسیتی ئێمە ئەزانین F is equal to بە پێی یاسای دووەمی نیوتن D over dt M V و M ەکەشمان ئەکاتە چی M naught لەسەر ڕەگی یەک ناقس V دوجە لەسەر C دوجە بەڵام M naught ەکە constant ئەتوانین بیهینە دەرەوەی داتاشراوەکە بەم جۆرە ئەگەر هاتوو داتاشراوەیەکمان هەبێ هی سەرە و ژێرەی کەرت بێ چۆن وەریەگرین ئێمە لە عەدادێشا وەرمان گرتووە داتاشراوەکەی بەو جۆرە ئەڵێین ژێرە جارانی داتاشراوەی سەرە minus سەرە جارانی داتاشراوی ژێرە لەسەر ژێرە تواندوو ئەم معادلەیەمان بۆ دەست دەکەوێ ئێستا لێرە m naught constant ە dv over dt شمان ئەکاتە a کەواتە لێرەوە ئەم dv over dt ئەتوانین acceleration لە شوێنیا داینین و ئەم ژێرەی دوو کەرتەش یەک ئەخەین ها ئێرە لەگەڵ ئێرە پێکەوە ژێرەیان ئەکەین بە یەک کە ژێرەمان کردە یەک چیمان بۆ دەرچێ ئەم بڕەمان بۆ دەرەچێ m naught ئەمەش a یەکە ژێرەکەمان ئەبێتە چی یەک minus v دووجا لەسەر سێ دووجا سێ لەسەر دوو لێرە کورتکردنەوە ڕووئەدا لە بەینی سەری کەرتەکانە ئەمەمان بۆ ئەمێنێ تەوە ئێستا لێرەوە a یەکە ئەدۆزمەوە بە ئاسانی a acceleration of the particle is equal to f over m naught یەک minus v دووجا لەسەر سێ دووجا هەمووی توانی سێ لەسەر دوو ئەمەش داواکاری ئەو پرسیارەیە کە داوای لێکردن find the acceleration of a particle ئەمەش acceleration ەکەی دۆزیمانەوە کاتە ئەم بڕە. دواتر ئینە سەر باسی mass and energy بزانین ئەو relation ە چیە لە نێوان mass لەگەڵ energy یا. یەکێک لەو معادلە زۆر شایعانەی ئەنیشتاین لە postulate ی special theory of relativity یا عیلاقەیە لە نێوان mass و energy یا. We recall from elementary physics that work done on an object by a constant force F that acted through a distance S is Fs. کاتە ئەو ئیشەی کەوا لەسەر particle ێک ئەکرێ و حەرەکەیەک دروست دەکا جوڵەیەک بە particle ەکە دروست دەکا بە ئاڕاستەی هێزەکە distance ێک ئەبڕێ work ەکە بریتی ئەبێ لە Fs. Here we have assumed that F is in the same direction as S. ئێمە وا فەرز دەکەین لێرە F ەکەمان بە هەمان ئاڕاستەی S ە بۆ ئەوی cosine ی کە بکاتە cosine ەکەیان سفر بێ کە cosine سفریش ئەکاتە یەک و لە گۆشە خۆمان نەجا دەین وا فەرز دەکەین F ەکە لەگەڵ S ەکە هەمان direction یان هەیە. If no other forces act on the object and the object starts from rest ئەگەر هاتوو هیچ هێزێکی تر کاری لە تەنەکە نەکرد و تەنەکە لە rest ەوە دەستی پێکرد all work done on it become the kinetic energy K ئەو کاتە ئێمە هەموو ئیشەکەمان بیردۆزێکمان هەیە لەم classical میکانیکی مەرحەلەی یەکە حەتمەن پار خوێندووتانە work energy theorem ها work is equal to the change in kinetic energy kinetic energy دووەم ناقسەن kinetic energy یەکەم مادام تەنەکەمان لە rest ەوە دەستی پێ کردووە کەواتە kinetic energy initial is equal to zero کەواتە work ەکەمان بە تەواوەتی is equal to the kinetic energy in the general case where F need not be constant کە ئەگەر F ەکە constant نەبوو the formula for kinetic energy is the integral کەواتە معادلەیەک بۆ 56 مان ئەبێ ئەم معادلەیە چییە؟ تەلەبەکان لە چیەوە هاتووە؟ ئەم معادلەیە زۆر بە بەسیتی تەماشا بکەن work is equal بە پێی بیردۆزەکەی مەرحەلەی یەک work is equal to the change in kinetic energy کەواتە ئەلێرە تەماشاکەین kinetic energy سەرەتاییمان سفرە کەواتە work ەکەمان ئەکاتە kinetic energy final کەواتە work is equal to kinetic energy و is equal to تەکاملی لە zero بۆ S distance ەکە F dS ئەگەر هاتوو F ەکەمان constant نەبوو کەواتە بە شێوەی integral وەری ئەگرین. پاشان چی بەکارئەهێنین؟ پاشان ئێینە سەر ئەوەی relativistic form of the second law of motion ئەم لە شوێنی هەموو ئەم F ەی کەوا ئەیبینین لە معادلەکە یاسای دووەمی نیوتن بەڵام لە relativistic ا واتە لە شوێنی F ەکە d over dt mv دائەنین ها ئەمە F ەکەمانە چی دانین d over dt mv کەواتە لە شوێنی هەموو F ێک لە معادلەکە کە ئەیبینن لە شوێنی هەموو F ێکی ئێرە چی دانێم d over dt mv تەعویز دەکەم بزانم چیم ئەیاتێ کە تەعویزم کرد kinetic energy ەکەم لە سفرەوە بۆ S d over dt mv dS ئێستا ئەم dS لەگەڵ dt ەکە ئەکاتە v ئێوە زان dS لەسەر dt ئەکاتە v کە کردیە v حتمما حدودەکان لە سفرەوە بۆ S ئەوکات dS نەما ئەبێتە چی؟ ئەبێت لە سفرەوە بۆ v ئەم v یە وتمان لە dS لەسەر dt یەوە هاتووە d mv هەروە لە شوێنی m ەکەش ئەلێرە چی دانێم؟ m naught لەسەر ڕەگی یەک ناقص v دوجار لەسەر سی دوجار دائەنێم. ئێستا ئەم معادلەیەمان هەیە ئەم معادلە چۆن حل کەم؟ تەکامولێکمان هەیە بە شێوەی u dv حەلی ئەکەم. ئەگەر هاتوو یعنی بە integral part لە شوێنی هەموو v یەک u دائەنێم لە شوێنی هەموو dv یەک d m naught v لەسەر یەک ناقص v دوجار لەسەر سی دوجار ئەم یاسایە تەتبیق ئەکەم لەسەری و بە ئاسانی ئەتوانم integral ەکە حەل کەم. کە حەلم کرد معادلە یەک بۆ 58 مان ئەیاتێ m naught ئەمە u v یەکەیە ئەمەش ناقسەن integral ی v du ەکەیە v du کاتە ئەم integral ە چۆن حەلەکەم؟ ئەم integral زۆر بە بەسیتی ئەمن نەخشەیەکم هەیە ئەمەش داتاشراوەکەی لەسەرەوە دروست دەکەم کە v یەکەیە هەمانە نەخشە و داتاشراوە زۆر بە ئاسانی ئەتوانم چی بکەم؟ integral ەکەی بدۆزمەوە. integral ەکەی بەم جۆرە هەمانە کە حەلم کردووە کردوێتی ئەم قیمەتە ئێستا لە شوێنی هەموو v یەک جارێک v دانێم جارێک zero دانێم کەواتە معادلەکە وەکو خۆی ئەمێنێتەوە کە وەکو خۆی مایەوە من ژێرەی هەردوو بڕەکە یەک ئەخەم کە ژێرەم یەک خست ئەم معادلەیەم بۆ دەرەچێ m naught سی دوجا لەسەر یەک ناقص v دوجا لەسەر سی دوجا ناقصەن m naught سی دوجا. جارێکی تر ئەم m naught ە لەسەر یەک ناقص v دوجا لەسەر سی دوجا گەر بگەڕێنمەوە ئەکاتەوە چی؟ ئەکاتەوە m. کاتێ لە شوێنی ئەمە لە شوێنی m naught لەسەر ڕەگی یەک ناقصەن v دوجا لەسەر سی دوجار من ئەتوانم m دانێمەوە. بەو جۆرە معادلەکە ئەتوانم ڕێکخەمەوە بڵێم kinetic energy ئەکاتە m سی دووجار ناقسەن m naught سی دووجار. یعنی ئەمەی ئێرە ئەلێرە kinetic energy مان هەیە ئەکاتە m سی دووجار ئەمە هەمووی ئەکاتە m سی دووجار ناقسەن m naught سی دووجار. ئەی m سی دووجار ئەکاتە kinetic energy زائیدەن rest energy. ئەم بڕە پێمان ئەڵێ ئەمە پێی ئەڵێن rest energy. کەواتە we interpret m سی دووجار as the total energy of the body. m سی دووجار پێی ئەوترێت total energy تەنەکە. It follows from equation یەک بۆ 59 لە equation ی 59 that when the body is at rest کاتێ تەنەکەمان لە حاڵی rest تا بێ that is when kinetic energy is equal to zero the body nevertheless possesses the energy m naught سی دووجار حتا تەنەکەشمان لە حاڵی rest ا بێ ئەو کاتە تەنەکە energy یەکی هەیە پێ ئەوترێ rest energy. بڕی rest energy یەکەشمان ئەکاتە چی؟ بڕی rest energy یەکە ئەکاتە m naught سی تواندوو. ئەم معادلەی سەرەوە پێوترێ the rest energy of the particle. ئەی the total energy can be written as total energy تەنەکە E is equal to mc تواندوو لە شوێنی هەموو m ێک وتمان m naught یەک ناقس v دووجا لەسەر c دووجا دانێن کەواتە معادلەی 60 پێ ئەوترێ the rest energy of the particle معادلەی 61 پێ ئەوترێ the total energy of the particle. ئەی kinetic energy is equal to the total energy of the particle minus the rest energy of the particle or the total energy of the particle is equal to the kinetic energy plus the rest energy of the particle. کەواتە بەم جۆرە توانیان معادلەی 62 بنووسینەوە total energy particle ەکەمان نامە is equal to the rest energy of the particle plus the kinetic energy of the particle واتە ئەم دوانە پێکەوە کۆ ئەکەینەوە rest energy particle ەکە ئەم زائیدەیان زیادەیە نووسراوە لە sheet ەکە بەڵکو بەم جۆرەیە total energy ئەکاتە rest energy زائیدەن kinetic energy particle ەکە. کەواتە معادلەی 61 چیمان پێ ئەڵێ؟ Mass and energy are not independent. Mass و energy ئیعتیماد لەسەر یەکتر ئەکەن. ئەگەر mass ت زانی energy ئەزانی، ئەگەر energy زانی mass ئەزانی. واتە ئەم دوو کەمیەیە mass و energy ئیعتیماد لەسەر یەکتر ئەکەن. بە جۆرێکی تر ئەتوانین mass and energy are different aspects of the same thing ئەتوانین بڵێین mass و energy دوو دیوی یەک دراون. بۆ دوو دیوی یەک دراون؟ چونکە ئەگەر تەماشا کەین E ئەکاتە m c دووجار ئەگەر m مان زانی بە constant ی c دووجار ئەتوانم بیگۆڕم بە E ئەگەر E م زانی ئەتوانم بیگۆڕم بە mass بەچی لە ڕێگەی c تواندووە چونکە c تواندوو constant ە کەواتە mass و energy are different aspects of the same thing. لە ئیمتیحانا بەم جۆرە هێناومەتەوە ساڵێکیان شەش دەرەجەی شەستەکەی لەسەر وە وتومە derive the relativistic kinetic energy K is equal to E minus E naught from the work done on the particle by a constant force that acted through a distance S. ئەوەی پێشوو کە معادلەکەمان ئیشتقا کرد بۆ total energy کە کردە kinetic energy زائیدەن rest energy ئەم پرسیارەم بەو جۆرە هێناوەتەوە و شەش دەرەجەی شەستەکەی لە سەر بووە. دێینە سەر example ێک A stationary body explodes into two fragments each of mass 1 kilogram that move apart at a speed of 0.6 c Relative to the original body, find the mass of the original body. تەنێکمان هەیە لە حاڵی rest دایە ئەتەقێتەوە ئەبێتە دوو fragment ئەبێتە دوو بەشەوە بارستایی هەریەکێکیان یەک کیلۆگرامە و هەروەها بە خێرایی 0.6 c هەریەکێکیان لە original body ەکە دوور ئەکەوێتەوە داوای mass ی original body ەکەمان لێکە ئێمەش زۆر بە ئاسانی solve ی ئەکەین ئەڵین E naught energy original body ەکە is equal to m c دووجار ئەم m ە بووە دوو fragment واتە m1 c تواندوو زایدەن m2 c تواندوو هەردووکیشان ئەم m1 ە لەگەڵ m2 کە تەحویل یەکەینەوە بۆ m01 لەسەر یەک ناقس v دووجار c دووجار بۆ m2 کە ژەروەها m02 یەک ناقس v دووجار لەسەر c دووجار زۆر بە ئاسانی ئەم معادلە توانین چی لێ بکەین؟ ئەم معادلە توانین مادام هەردووکیان m01 m02 هەردووکیان یەک کیلۆگرام ئەتوانین بڵێین ئەکاتە 2 m naught ها two هەردووکیان کۆ ئەکەینەوە two m naught c دووجار لەسەر یەک ناقس v دووجار لەسەر c دووجار بۆ تەلبەکەن لە بەرەوەی mass ی m naught one یەکسانە بە m naught دوو ئەشکاتە یەک کیلۆگرام کەواتە لەم معادلەیەوە E naught ئەکاتە m c دووجار ئەی m ەکە ئەکاتە چی؟ ئەکاتە E naught لەسەر c توانی دوو ها لێرەوە هاتووە ئەوە m ئەکاتە E naught لەسەر c توان دوو وە ئەشکاتە چی؟ وتمان mass ەکەمان m naught one و m naught two کۆمان کردو ئەکاتە دوو c دووجار و c دووجار پێکەوە کورت ئەبنەوە ئەم c دووجارەی ئێرە لەگەڵ ئەم c دووجارە کە کورت دەبێتەوە دوو کیلۆگرامەکەمانە دوو جارانی m naught ەکەمان یەک کیلۆگرامە لەسەر یەک ناقس v دووجار لەسەر c دووجاریش قیمەتمان هەیە 0.6 c یە کەواتە قیمەتەکە ئەکاتە 2.5 کیلۆگرام ئەگەر سەرنجێ بین بزانین original body ەکەمان 2.5 کیلۆگرامە. Mass ی هەر یەکە لە تەنەکانیش چەنە؟ یەک کیلۆگرامە. کەواتە یەک زائید یەکی fragment ەکان ئەکاتە دوو. بەڵام original ەکە چەنە؟ 2.5. ئەو 0.5 چی لێ هات؟ فەرقەکەیان 0.5 کیلۆگرامە. ئەوە بە شێوەی وزە تەحویل بووە. واتە سەرەتا 2.5 بووە کە تەقیوەتەوە 0.5 کیلۆگرام لە بارستایەکە بە شێوەی وزە دەرپەڕیوە و ڕۆشتووە، بۆیە ئەو فەرقە هەیە لە نێوان. Mass ی fragment ەکانە لەگەڵ mass ی بۆ نمونە original ەکە ئەگەتان لێبێ.